بەراتی پۆلیسی هەولێرین دیارە پۆلیسی هەولێر توانیویەتی هاکەرێک دەستگیر بکات گەنجێکە وێستا ئەویش خۆی لێرەیە دیارە زیاتر لە سی کەسی وەک باس دەکرێت هاک کردووە بۆی بزانین وردەکاریەکە چییە و مەبەستی چی بووە لە هاکردنەکە سەرەتا لەگەڵ کاک ڕایدۆگر عەزیز وتەبێژی پۆلیسی هەولێر قسە دەکەم دوایی لەگەڵ هاکەرەکەش قسە دەکەم بزانم ئامانجی چی بوو کاک هۆگر سپاس بۆ دەرفەتە چۆن توانیتان ئەو هاکەرە بدۆزنەوە مە هاکەرە خەڵکی هاک کردووە ئێوە چۆن توانیتان ئەو بدۆزنەوە؟ دیارە دوای ئەوەی کە زانیاریمان پێگەیشت لەلایەن کەسێکەوە کەوا فەیسبووکەی لێ هاککراوە، دواتر بە شێوەیەکی پلان داڕێژراو پلانێکمان داڕشت بۆ ئەوەی کە کەسەکە دەستگیر بکەین، ئەو کەسێک کە کارەکەی کاری هاککردنەکەی ئەنجام داوە. دواتر توانیمان لە ڕێی ئەو پلانەوە کە ئەو تۆمەتبارە دەستگیر بکەین و لە لێکۆڵینەوەکانماندا لە لەسەر مۆبایلی ئەو کەسە دەرکەوت زیاتر لە 42 فەیسبووکی هاوڵاتیانی لایە هاکی کردوون، دەتوانی بچێتە ناو فەیسبووکەکانیان، دەتوانێتن بچێتە ناو مێسنجەرەکانیان و بێتە دەرەوەش و بۆیە ئێمە ئێستاوکە ئەو دوێنێ کە ئەو تۆمەتبارەمان دەستگیر کرد و لێکۆڵینەوەکانمان تەواو کرد. ئەوە بەپێی مادەی دووی مۆبایلە لە یاسای سزادان، بەڵام بەڕێز دادوەری لێکۆڵینەوە خۆی بڕیار دەداتن لەسەر شێوازی کارێکی سزادان. خراپی بەو ئەکاونتی فەیسبووکانە کردووە یا هاوڵاتیانە؟ ئەنجامی بەدواداچوون و لێکۆڵینەوەکانتان؟ خۆی لە خۆیدا بەس تەنها چۆتە ناویانەوە، بەڵام ئەویش لە ڕێکەی گروپ چاتەوە چەند گروپ چاتێک هەنە ئێستاوکە ناو شاری ناو سۆشیال میدیا لە تلیگرام لە ڤایبەر لە چەند شوێنێک هەیە ئەو گروپ چاتانە وا دەکەن کە زانیاری و ئاڵوگۆڕ دەکەن لەو بابەتەدا بۆیە ئێمە توانیمان ئەو کەسە دەستگیر بکەین و ئێستاوکە لە ژێر دەستی پۆلیسدایە. زۆر سپاس کاک هۆگر دەرفەت بێ بە ئیزنیەوە لەگەڵ خۆی قسە ئەکەم فەرموێرە جەنابت لە کێوە خەریکی هاککردنی خەڵکی؟ ئەم بۆ خۆم دوو مانگەک دەبیتن مانگەک دەبی یان دوو مانگ دەبی لە ڕێگای فەیسبووکەوە بینیم کەناڵێک بڵاو کراوەتەوە کە تێدا نووسرابوو بۆ هاک و برێن بۆ کارت و شتێوە منیش جۆینم کرد چوومە ناوێ بینیم بە سەدەها فەیسبوک دانراوە بە هەزارا فەیسبوک دانراوە پۆبجی دانراوە هەم شتێک دانراوەی ڕەبتە بە ئینتەرنێتەوە دانراوە پاشان ئەمنیش ئەو فەیسبوکەیەم لە ڕێگای ئەو گروپەیەوە دەستکرد چوم لێمدا فەیسبوکەیدا منیش قسەم لەگەڵ ئافرەتەیە کرد. کام ئافرەت؟ ئەو ئافرەتەی کەوا شکایەتی لێم کردە. پاشان بلێن قسەم لەگەری کرد یەکەم جار داوای پارەم کرد بەڵام مەبلەغەکەم نەگوت گوتی غەدرم لێکراوە گوتی پارەش واتە یەکەم کەس کە هاکت کرد ئەو ئافرەتە بوو یان پێشتر خەڵکی دیکەت هاک کردبوو؟ نەخێر بلێن پێشتر ئەوە دوێنێ شەو پەیوەندیت بەو ئافرەتەوە بەرێ. ئەی ئەوانی تر یانی پێم بڵێ لە کێوە خەڵک هاکەکەی؟ نارم دوو مانگێک دەبیتن لەو گروپەیە ئەم بەخۆم هاکەر نیمە بەڵام لەو گروپەیە دەستم دەکەویتن لە ڕێگەی ئەو گروپەیە فەیسبوک چیە؟ چت دەست دەکەوێت با پرسیارەکەت لێ بکەم مەبەستت چی بوو لەوەی دەتویست خەڵک هاک بکەی بچیە ناو ئەکاونتی فەیسبوکیان یانی مەبەستەکەت چی بوو دەتویست چ دەست بکەوی؟ هیچ مەبەستەکەم نەبوو چونکە تارحان نە پارەم داوا کرد هیچم داوا نەکردم. چت دەست دەکەوت زانیاری لەسەر فەیسبووک و یان ئەکاونتی خەڵک؟ بەس فەیسبووکیان دادەنا دەیان گوت بچنە ناوێ لە خۆتان فەیسبووک پۆبجی کارت. چیان دادەنا چی و چی؟ پاسپۆردەکە و ئیمێڵەکە؟ بەرێ پاسپۆرد و ئیمێلەکە یان ڕەقەم و بتوانی بە ئاسانی بچیە نێو فەیسبوکەکانیان؟ بەرێ ئەوجا 17 هەزار نەفەری تێدایە گروپەیە لۆ هەم نەفەر گروپە لەو گروپە هەموو کەسێک هەر داخلی ئەو گروپە بێ پاسوۆرد و ئەکاونتەکە دەبینێ؟ بەرێ هەم کەسێک دەتاندی لۆ هەمیان داخلی ناو ئەکاونتەکانیان دەبووی؟ بەرێ ئەم تەمەشام کردێ ئەو فەیسبوکانیان دانای منیش داخیل بووم شتەکەەوە هابوو پاشان ئەمنیش گوتم وەرە یارمەتیت دەدەم پارە و شتیان میز دەتونایەتن وتم ئەو ماسنجەرەیە بە ڕەبتی بە ڕقەمەوە هەبوو کە ڕقەمەکانش هەم لێ پیشان دەدەن منیش گوتم ڕقەمێ بابی یان داشت دەمێ عینوانیان لێ وەرگرە هەتاوەکو تەسلیمی ئاسایشکەی لە خۆ تۆلێ لێ بکەوە ئەم بەنای پیاوەتی چوم چمە وێندەرێ. یانی ئافرەتێک بە توی گۆت هاک کراوم داوای یارمەتی لە تو کرد؟ نەخێر گۆتی ئەو کابرایە غەدری لە من کردیە. یانی ئافرەتەکە پێی گوتی کابرایە غەدری لە من کردووە بەرێ. تۆش ویستت پیاوەتی لەگەڵ بکەی و یارمەتی بدەی. بەرێ. پاشان گۆتم ئەو ڕەقەمانەت دەدەمێ بلێن داکی بی باوی بیتن پاشان تەسلیمی ئاسایش کا بزان عینوانەکەی لە کوێ دەرە گۆتم دوایش بلۆکم دەکەی هەرچی دەکەی گۆتم پارەم لە تو نایەتن گۆتم لۆ خێر خۆم دەکەم و دەڕۆم گۆتم حەزەکەی بلۆکم بکە. خێر بوو یان مەبەستت پارە بوو؟ نەخێر مەبەستم خێر بوو یانی بلێن لۆ پیاوەتی چوومە ئەر بلۆکی کردبام یان شتێک بایە هیچ پارە و شتم لێ نەدەویست پاشان چوومە وێندەرێ پلانیان داڕشت بوو دوو نەفەر هاتن برێن ئەمنیان گرت لێمیاندا پاشان ئەمنیان ڕادەستی پۆلیس کردو ئێستاکە ژواری کۆنەوە یانی لە بۆ یانی جگە لەو ئافرەتە ئەوانی دیکەی کە هاکت دەکردن یان دەچوویە ناو ئەکاونتەکانیان چیت پێ دەگرت قسەت لەگەڵ هاوڕێکانیان دەکرد؟ نەخێر تەنها دەچوومە ناوێ و یەک جار چوویمە ناوێ یانی بلێن هەر ئەکاونتەک یەک جار چوویمە ناوێ و هاتیمە دەرێ چیت نەچوویمە ناوێ یانی هەر ئەوەندە بووە. داوای پارەت لێ نەدەکرد؟ فەیسبووکت ئێستا لەبەر دەستە بەس تەنها بەرێ یەک جار چوویمە ناوێ و هاتیمە دەرێ بەخۆم ڕووم نەدایتەوە شتانە بەس تەنها تاقیم کردیتەوە ئەوانیش دەتان ئەکاونتی خۆیان بیننەوە یانی هیچ مشکلە نیە. باشە یانی چەند کەست هاکرد چویە ناو پرۆفایلی چەند کەس ئەکاونتی چەند کەس؟ تازە ئاماژەم پێ دەت کە 42 کەسەک دەبیتن یەک جار چوومە ناوێ و ئەو تاو هاتیمە دەرێ ئیتر ڕووم بە هیچ هیچیان کەسێک نەدیتەوە. لەگەڵ هیچ یانی هیچ کەسێک لەو 42 کەسە یانی بە جۆرێک لە جۆرەکان ئاگاداری کردنەوە کە ئەتوو ئەکاونتی ئەوانت لایە چویە ناو ئەکاونتەکانیان؟ نەخێر چونکە یەک جار چوومە ناوێ و دەستکاری هیچی دیم نەکردیە ئەویش بەس داخیلی فەیسبوک بوومە داخیلی ماسنجەریش نەبوومە. داوای پارەت کرد مەبەستت چ بوو دەتویست پارەکە بۆ چ بەکار بینی؟ نەخێر داوای پارەم لای هیچ کەسێک نەکردیە بەس لەو ئەوەیە ئەویش دوایە ویستم هاوکاری بکەم. بەس خۆت گوتت داوای پارەم لە ئافرەتێک کرد ئیلزام بەس مەبلەغەکە دیاری نەکرد. هەر ئەو ئافرەتی بە پێنج دەقە بە هەمووی پێنج دەقەک دەبوو شتێکی وا بوو بە پێنج دەقە هیچ شتێک ناکرێتن پاشان گوتم یارمەتیت دەم گوتم ئەمن هیچ شتێک لەگە ناکەم پارە و برێن ئەوانەشم نایەتم بەس تەنها یارمەتیت دەم و دوایش ئەگەر ویستت پەیوەندیم لەگەڵ ببڕێنی ئەمن هیچ کە پەیوەندیت پێوە ناکەمەوە هیچ شتێکی ناکەم. زۆر سپاس کاک راگەر زۆر سپاس بۆ ئێوە دیارە ئەم کەسە ئێستاوە خۆی باس دەکات زیاتر لە 42 کەسی ها کردو چوتە نێو ئەکاونتەکانیان و خۆی ئاماژە بۆ دەکات یەک جار سەردانی ئەکاونتەکانیان کردووە بەڵام لەگەڵ یەکێک لە ئافرەتەکان قسەی کردو دیارە ئافرەتەکە داوای ئەوەی لێکردیە کە کەسێک کەسێکی دیکە غەدری لێکردەوە بە پێی قسەی خۆی ئەمەش وەکو هاوکاریەک گوایە لە قسەی خۆی هەوڵی داوا یارمەتی بدات بۆی بتوانێت حەقی بۆ گرتەوە بەڵام هێزەکانی پۆلیس توانیان دەستگیری بکەن دیارە دەرچوو زیاتر لە 42 کەسی هاکردووە.